بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی خیر خلق اللە محمد وعلی آله وأصحابه الكرام وتابعیهم بإحسان إلی یوم الدین ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم لە خزمەت زنجیرە بابەتی ئومەویەکان دەوڵەتێک بۆ خزمەتی ئیسلام ژیان بەسەر ئەبەین. زۆرێک لە دەرسەکانمان باسی ژیانی سەیدنا معاویە بۆ ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ کە سەرەتای دەوڵەتەکەی دامەزران، دواتر چووینە سەر ژیانی یەزیدی کوڕی معاویە و ژیانی ئەویشمان باس کرد. گەیشتینە ئەوەی کە سەیدنا حوسەین گەیشتینە ئەوەی کە سەیدنا حوسەین شەهید بوو. شەهادەتی سەیدنا حوسەین یەکێکە لەو پەڵە ڕەشانەی بە مێژووی زەمەنی یەزیدی کوڕی معاویەوە کە یەکێک لە ئەولادی پێغەمبەر صلی الله علیه و آله وسلم، کچەزای پێغەمبەر صلی الله علیه وسلم، شەهید بوو. ئایا لە ئیجتیهادەکەیا چەنێک ئیمامی حوسەین پێکای کە ئەهلی سوننە لە ڕاستیا زۆر قسەیان هەیە لەسەر ئەوە، هەندێکی بە ترسەوە هەندێکیشی بە بوێری، چونکە سەیدنا حوسەین رضی اللە تعالی عنه نە ئەهلی مەککە نە ئەهلی مەدینە نە ئەهلی کەسی لەگەڵا نەبوو. لە کاتێکا هیچ کەسێکت لەگەڵا نەبێت چۆن لە پرۆسەیەکی ئاوا گەورە ئەچیتە پێشەوە، ئەگەرچی لەوە ئەچێ عوزرێکی هەبێ لەوەی کە ئەهلی کوفە ئەو هەموو نامەیان بۆ ناردبوو بەیعەتیان دابوویە، ئیمکانی هەیە ئەوە بێتە عوزرێکی زۆر گەورە بۆ جوڵەی سەیدنا حوسەین، بەڵام لەگەڵ ئەوەشا ئایا ئیجتیهادەکەی سائیب بوو، پێکابووی، ئایا جوان شتەکەی شێلابوو، دەرسەکانی پێشوو باسمان کرد کە نەخێر. دێینە سەر مەسەلەی یەزیدی کوڕی معاویە، قسەی خەڵکی لەسەری چییە؟ تەبعەن سێ فیرقەی سەرەکیمان هەن لە باسی یەزیدی کوڕی معاویە، فیرقەی یەکەمیان پێیان وایە یەزید کافر و مونافیقە، ئیتر ئەمە پێڕی شیعە ئەگرێتەوە بە هەموو ئەتیاف و ئەجناسەکانیانەوە، هەموو ئەو بالۆرەو شتەی کە ئێڵێن و نازانم لە ڕۆژی شەهید بوونی ئیمامی حوسەین و لە ڕۆژی چلەیا و لە ڕۆژی ئیتر ئەنواع ڕۆژیان دروست کردووە قسە ئەکەن و ئەوانە هەمووی ئەم پێڕەیە کە پێیان وایە یەزیدی کوڕی معاویە کافرە. دووهەمین پێڕ پێیان وایە ئەڵێن پیاوێکی زۆر ساڵحە و ئیمامێکی زۆر عادلە و پێیان وایە سەحابەیە یان پێغەمبەرە تا ئەو ئەندازە حەتا وەکو ئەوەندە غلوی تیا کراوە هەندێکیان بە خودایان داناوە ئەمەش ئەم یەزیدیانەی ئێستە لە کوردستانی خۆمان هەن ئەوانە ئەم یەزیدیانەی کە ئێستە هەن هەموویان ئەم حاڵە هەیە. تەبعەن ئەم یەزیدیەی کە ئێستە هەیە لە ڕاستیا لە ئەسڵا فیکرەیەکی تەسەوفیە. ئێستە یەزیدی، کاکەیی، هاواری ئەمانەی کە لە کوردستانا هەن لە ئەسڵا هەر هەموویان شێخی گەورەیان بریتیە لە شێخ ئادی یا شێخ عەدی. عەدی کوڕی موسافیر یەکێکە لەو پیاوە گەورانەی ئوممەتی ئیسلامی کە خزمەتێکی زۆر گەورەی کردووە و یەکێکە لەوانەی کە تەڵەبەی شێخی گەیلانی بووە. و پیاوێکی زۆر گەورە بووە کە هاتووەتە مەنتیقەی لالش و خزمەتێکی زۆر گەورەی کردووە بە فیکری ئیسلامی، بەڵام دواتر وردە وردە شوێنکەوتەکانی لە ڕێ لایان داوە و حەتا ئەو ئیمام تاوسەی کە باسی ئەکەن زۆر کات ئەوە یعنی ئەمە یەکێک لە کیباری ئەو کەسانەی کە لە تەسەوفا ئەویان هەیە ئیمامی تاوس خۆی بۆ خۆی ئەو ناوەی هەیە بەڵام دیارە تەوەجوه کراوە بەرەو شوێنێکی تر و جێگایەکی تر. ئەمانە لەبەرئەوەی عەدی کوڕی موسافیر ئەسڵ ئاوهایە کە لە ئومەویەکانە لەو وەچە و لەو جەماعەتەیە، ئیتر ئەمانە وردە ئەوەندە ئومەویەکانیان تەقدیس کردووە گەیشتۆتە ئەو ئاستەی کە لە ئاستێکی زۆر بەرزا سەیریان کردووە تا وای لێهاتووە یەزیدیان لە هەندێ لە فیکرەکانیانە وەکو پێغەمبەر سەیر کردووە هەندێکیش خراپتر. بۆیە ئیبن تەیمیە فەرمی ئەوانەی کە ئەڵێن یەزید پێغەمبەرە کافر ئەبن، ئەوانەی کە ئەڵێن سەحابەیە غەڵەت ئەکەن چونکە وەها نیە. ئەفەرمێ وەکو عامەتی موسوڵمانان پیاوێکە لە عامەتی موسوڵمانان. سێهەم ڕەئی کە ڕەئی ئەهلی سوننە و جەماعەی خۆمانە پێمان وایە مەلیکێکە لە مەلیکەکانی موسوڵمانان، چۆن هەموو ئەو قائید و مەلیکانە هەموو بە درێژایی 1000 ساڵی حوکمی ئێمە بەسەر جیهانەوە ئەفەرموون حەسەنات و سەییئاتی هەیە، نە کافر بووە نە ئەوەی کە حەتا لە مەسەلەی مەسرەعی حوسەین ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ. ئایا بەهۆی ئەوەوە لە ئەهلی سوننە ثابتە کە یەزید بچێتە ناو جەهەنەمەوە و مەسەن کافر بێ پێ؟ نەخێر، چونکە ئەهلی سوننە قاعیدە و یاسای خۆی هەیە لە عەقیدە کە چۆن مامەڵە ئەکا لەگەڵ ئەو بابەتانە. خودی ئەهلی سوننەت ئەبنە سێ فیرقەت. خودی ئەهلی سوننە کە فکریان ئەوهایە ئەبنە سێ بەش. بەشی یەکەم لە ئەهلی سوننە و جەماعە ڕەئیان ئاوایە کە ئەبێ خەڵکی موسوڵمان لەعنەت بکا لە یەزید چونکە یەزید غەڵەتێکی زۆر زۆر گەورەی کرد. تەبەن ئەم ڕەئیە ڕەئیەکی زۆر لاوازە. ڕاستە ئیبن ئەبو فەرەجی ئیبن جەوزی خەتیبی بەغدادی لەگەڵ ئیمامی تەفتازانی دوو لە عالمی گەورەن ئەم ڕەئیەیان هەبووە، بەڵام ئەم دوو ڕەئیە زۆر شازە چونکە لەگەڵ مەعالیمی ئەهلی سوننە ناگونجێن. مەعالیمی ئەهلی سوننە زۆر تایبەتمەندی خۆی هەیە. ڕەئی دووهەم پێی وایە کە نە ئەبێ لەعنەت کرێ نە خۆشیشمان نەوێ، نە ڕقمان لێیەتی نە خۆشمان نەوێ. ئەوەش مەزهەبی ئەحمەدیەکان زیاتر بەرەو ئەو ئیتیجاهە ئەڕوا. لە مەزهەبی ئەحمەدیەکانە و ئیبن تەیمیە و زۆرێکی تر لەوانە ئەڵێن اذا سئل عن یزید فانه لا ينقص ولا يزيد. نە ئەوەیە کە مەسەلەن بە خراپە باسی نە ئەوەیە بە باشە باسی، هیچ کامیان. ئەمەش فیکرێکە هەر لە فیکری ئەهلی سوننە. سێهەمین فیکر کە پێم گرنگە کە مەزهەبی ئیمامی شافعی خۆمان لەسەر ئەوە بونیاد نراوە، فیرقەیەکە کە بە نیسبەت یەزیدەوە مەحەبەتیان بۆ یەزید هەیە. تەبعەن ئەوە لەوە چی یەکەم جار بێ لە کوردستانا بەو سەراحەتە باس بکرێ کە لە مەزهەبی ئیمامی خۆم ئیمامی شافعیە، بۆ نمونە ئیمامی ڕەمەڵی لە مەزهەبی ئیمامی شافعیە ئەفەرمێ لا یجوز لعن یزید بن معاویە کما صرح به جماعە. هەندێک لە جەماعەتی مەزهەبی خۆمان ئەوان فەرمووە بە هیچ شێوازێ دروست نییە، بەس تەسریح وتویانە کە دروست نییە لەعنەت لە معاویە بکرێ. لە ئەنوارا ئەفەرمێ لا یجوز لعن یزید ولا تکفیره، نە ئەتوانی لەعنەتی لێ بکەی نە ئەتوانی بە کافری بزانی، فانه من جملە المومنین، لە عامەی ئیماندارانە، ان شاء اللە رحمه و ان شاء عذبه، لە دەسەڵاتی خوایە مەیلی بێ عەفوی ئەکات و ڕەحمی پێ ئەکا و مەیلیشێ بێ عەزابی ئەدا. ابن حجر لە زەواجرەکە ئەفەرمێ فالمعین لا یجوز لعنه، کەسێ بە معینی ناتوانی تۆ پێی بڵێی لەعنەتی لێ بکەی، وان کان فاسقا، با فاسقیش بێ با خراپیش بێ، کە یەزید بن معاویە، وەکو یەزیدی کوڕی معاویە. ابن حجری هەیتەمی لە صواعقا ئەفەرموێ، نەقڵی قسەیەکە لە ابن صلاحی شەهرەزووریەوە کە ابن صلاح فەرموویەتی، اما سب یزید ولعنه فلیس ذلک من شأن المومنین، ئەوە ئیشی ئیمانداران نیە بچن جوێن بە یەزید بدەن یا لەعنەت لە یەزید کەن، ئەوە کاری ئەوان نیە. ئەبو زەکەریای ئەنساری لە بهجە الوردیە، الغرر البهیە فی شرح بهجە الوردیە، لەوێ هاتووە ئەڵێ، ولا یجوز لعن یزید ولا تکفیره فانه من جملە المومنین، دروست نیە لەعنەت لە یەزید کەی تەکفیری کەی، لە عامەی ئیماندارانە، ئەمریشی لە مەشیئەتی خوایە. لێرە قسەیەکی زۆر عەزیم نەقڵەکا لە ئیمامی غەزالیەوە. ئیمامی غەزالی تەبعەن یەکێکە لەو زانایانەی کە بەڕاستی زۆر بە بەهێزی بەرامبەر بە شیعە وەستاوەتەوە. یعنی تەسەور کەن ئیمامی غەزالی بە نووسینی کتێبێ شیعە لە بەغایا ناهێڵێ لە زەمانی خۆیان، بە نووسینی کتێبێ شیعە لە زەمانی خۆیان ناهێڵێ، ئەوەندە لە ئاستێکی بەرزە. بۆیە ئیمامی غەزالی یەکێکە لەو پیاوانەی باش لە حەقائیقی ئەوە تێگەیشتووە، شیعە و حەڕەکە و فیکرەکەیان تێگەیشتووە. سەیری ئەم بکەن بزانن چی ئەفەرمێ کە ئەفەرمێ وحرم على الواعظ وغيره رواية مقتل الحسين والحسن رضي الله عنهما، حرامە لەسەر ئەو کەسەی کە وەعزی خەڵکەکە غەیری وەعزی خەڵک لەناو مەجالیسی خۆیانە باس و مقت باس و خواسەکانی کوشتنی سەیدنا حەسەن یا کوشتنی سەیدنا حوسێن، چونکە لە کوشتنی سەیدنا حەسەنیش شیعە یەک دنیا ڕیوایەتی هەیە کە ئەڵێن دەرمان خوارد کراوە کە ئەسڵی نییە. ئەفەرمێ وحکایاته، حکایاتی سەیدنا حوسێن نابێ ئەوە بکەن بەیان کەن، وما جرى بین الصحابة من التشاجر والتخاصم، لە بەینی ئەسحابا شتێ باس کەن نابێ لەسەر مینبەر ئەمانە باس کرێن حەرامە. بۆیە ئەفەرمێ وحرم علی الواعظ، ئەمە فەتوایەکی زۆر قەویە. بۆیە زۆر کات ئەبینی مەسەلەن مەلایەک، خەتیبێک، مامۆستایەکی ئاینی، بانگخوازێک یەت یەک باسی گەورەی سەیدنا حوسێن لە عاشورایە دائەبەزێنێ، ئێوە فیکرە شیعەیەکەیە. ئەی بۆ باسی ئیمامی عوسمان ناکەی؟ ئێوە باسی ئیمامی عومەر ناکەی؟ خۆ ئەوانەش هەموو شەهید بوون. ئەسڵەن شەهادەتی ئیمامی عوسمان زۆر زۆر لە هەموو کاریسەکان گەورەترە. بۆ ئەچی مەسەلەن ئەوەی تریان باس ئەکەی؟ چونکە مەدە ئەمەریکیە شیعیەکە لە جیهانی ئیسلامیە بەو ئاڕاستەیە ئەڕوا. کە. کە محاوەلە ئەکەن ئەم لایەنە ئیبراز کەن. بۆیە ئەوەتا فەتوای ئیمامی غەزالی بۆ هەموو ئەوانەی کە خۆیان بە شافعی مەزهەب ئەزانن کە حەرامە واعظ ئەو مەسئەلەیە باس بکا. لە دوای ئەمەی ئەمانەم لە خزمەتانا باس و بەیان کرد، ئەمە کتێبی ئیحیا علوم الدینە، ئیحیا علوم الدین یەکێکە لە کتێبەکانی ئیمامی غەزالی. بزانین ئیمامی غەزالی چۆن ئەو فکرەی خۆی دائەڕێژێ و بە چ شێوازێ باسی ئەکا. ئیمامی غەزالی یەکێکە لە ئەقتابە زۆر گەورەکان کە خزمەتێکی زۆر گەورەی کردووە لە جیهانی ئیسلامیە و لە ئەهلی سوننە و جەماعە یەک کەسمان هەیە پێ وتێ حجەت الئیسلام. لە شیعە زۆرە هەر مناڵێ هەڵەسێ ناوی لێنن حجەت الئیسلامی والمسلمین، بەس لە مەزهەبی ئەهلی سوننە تەنها یەک کەس هەیە پێ وتراوە بەڵگەی ئیسلام، حجەت الئیسلام، کە ئیمامی غەزالیە. ئەفەرموون ئیمامی غەزالی هەموو دەوڵەتی ئیسلامی، تەسەور کەن لەو کاتە یەمەن بە دەست شیعەوەیە، میسڕ بە دەست شیعەوەیە، عێراق بە دەست شیعەوەیە، جیهان، حیجاز لەو کاتە ئەزان بە دەست شیعەوەیە. ئیمامی غەزالی یە بەرەبەرەکانیەکی عەقڵی لەگەڵ هەر هەموویانا ئەکا، لە ڕووی فەلسەفەوە، لە ڕووی فیکرەوە. ئەوەی کە ئیمامی غەزالی تەبعەن کاری لەسەر کردووە لە ئاستێکی زۆر باڵایە، دوای 100 ساڵی دوای غەزالی ئینجا وردە وردە ئەسەری دەرەکەوێ. و ئیبن جەوزی لە کتێبێکا نووسیویەتی لە دژی یەزید کتێبەکەی نووسیوە، بەڵام ئەڵێ بۆچی ئەم کتێبەم نووسی؟ ئەڵێ چونکە خەڵک هەموو یەزیدیان خۆشەوێ، کتێبەکە 100 ساڵ دوای غەزالی نووسراوە. ئەوەندە تەئسیری قسەکانی غەزالی لەسەر جیهانی ئیسلامی هەبوو و کەسیش نەبینەوە بە جورئەتەوە لە ئەهلی سوننە و جەماعە فەتواکانی خۆی بە ڕێکوپێکی بڵێ و باس و بەیانەکانی خۆی بکا. جا ئەمەی ئیمامی غەزالی لە خزمەتتانا باسەکەم ئەفەرموێ فإن قیل هل یجوز لعن یزید لأنه فإن قیل هل یجوز لعن یزید لأنه قاتل الحسین أو قاتل الحسین أو آمر به. ئەگەر کەسێ پرسیاری کرد وتی ئایا دروستە لەعنەت لە یەزید کەین چونکە ئەو حسەینی کوشتووە یا ئەمری پێ کردووە؟ قلنا، ئەڵێ ئێمەش ئەڵێین ئیمامی غەزالی، هذا لم یثبت اصلا، ئەسڵەن ئەوە ثابت نەبووە کە یەزید ئیمامی حسەینی شەهید کردبێ یا ئەمری پێ کردبێ، فلا یجوز ان یقال انه قتله او امر به ما لم یثبت. ئەفەرمێ مادام ثابت نەبێ نە ئەتوانی بڵێی ئەو کوشتویەتی نە ئەتوانی بڵێی ئەو ئەمری پێ کردووە لە یەک ڕوایەتی صحیحا نیە هەموو ئەو ڕوایەتانە کە هەیە شیعەیە فاضلا عن اللعنة جارێ هەر ناتوانی بیسەلمێنی ئیتر لە کوێ لەعنەتی لێ ئەکەی لأنه لا تجوز نسبة مسلم إلى كبيرة من غير تحقيق هیچ ئیماندارێک ناتوانی پەنا بدەیتە بەر گوناهێکی کەبیرە و بڵێ ئەمە گوناهی کەبیرەی کردووە هەتا تەحقیقی نەکەی. تاوەکو تەحقیقی نەکەی. تەبعەن ئەم بابەتە لە باتی باسی آفات اللسان ئیمامی غەزالی لە بەشێک لە باسی آفات اللسان باسی لەعنەتەکە موسڵمان لە بەین یەکە نابێ لەعنەت لە یەکتر کەن ئەبەدەن چونکە لەعنەت زۆر خەتەرە یعنی ئەم کەسە دوورە لە ڕەحمی خوا ملعون یعنی دوور کەوتووە لە ڕەحمی خوا بۆیە فەرمی ليس المؤمن باللعان ولا الطحان ئیماندار قەت زبانی بە لەعنەت ڕانایە مادام ئێمە ئەهلی ئیمان بین. بۆیە ئەفەرموێ ئەگەر گوناهێکی کەبیرەی کردبێ کەسێک لە موسوڵمانان ناتوانی بڵێ ئەو گوناهە کەبیرەی کردوە ئیلا ئەبێ تەحقیقێکی شەرعی قانونی بکرێ نعم یجوز ان یقال قتل ابن ملجم علییا وقتل ابو لؤلؤة عمر رضی اللە عنهما فان ذلک ثبت متواترا ئەتوانی بڵێی ابن ملجم ئیمامی عەلی شەهید کردو ئەتوانی بڵێ ابو لؤلؤە ئیمامی عومەری شەهید کرد ئەمە بە متواتر چەسپیوە. بەڵام ئەمە یەزید هیچ ڕوایەتێکی صحیحمان نیە کە دەلیل بێ لەسەر ئەوەی یەزید ئیمامی حوسێنی کوشتووە فلا یجوز ان یرمی مسلم بفسق او کفر من غیر تحقیق ناکرێ هیچ ئیماندارێ پێی بوترێ بڵێن کاکە فاسقە یان کافرە بەبێ ئەوەی تحقیقمان کردبێ. خۆشەویستمان صلی اللە علیە وسلم لە فەرمایشتێکا فەرموویەتی، لا یرمی رجل رجلا بالکفر ولا یرمیه بالفسق، هیچ کەسێک نییە، ولا یرمیه بالفسق، هیچ کەسێک نییە بە ئیماندارێک بڵێ کافر یا پێ بڵێ فاسق الا ارتد علیه ئەگەڕێتەوە سەر خۆی ان لم یکن صاحبه کذلک. دوو کەلیمە زۆر زۆر خەتەرە، وشەی لەعنەت لەگەڵ وشەی کوفر، بۆ هەر کەسێک کە بەکار هێنا تیا نەبوو ئەگەڕێتەوە سەر خۆت. ئەفەرمێ لە فەرمایشتێکی ترا، ما شهد رجل علی رجل بالکفر الا باء به احدهما، هیچ کەسێک نیە بە کەسێکی تر بڵێ کافر ئیلا بەسەر یەکێکیانا ئەگەڕێتەوە، یا ئەو کەسە کافرە تەواوە ئەگەر کافر نەبوو خۆی پێی کافر ئەبێ. وهذا معناه ان یکفره وهو یعلم انه مسلم فان ظن انه کافر ببدعة. او غیرها کان مخطئا لا کافرا ئەفەرمێ ئەمە مەسەلەی تەکفیرەکەیە کە کەسەکە مەسەلەن ئەزانێ ئەزانێ ئەم کەسە موسوڵمانە بەڵام کوفری کردووە ئەی ئەگەر ان ظن باشە پێی وابوو کە کافر بووە بەهۆی بیدعەیەکەوە یا بەهۆی غەیری بیدعەیەکەوە ئەفەرمێ ئەو کەسە موخطیئە کەی کافرە بۆ چونکە هەڵەی کردووە لە دینا ڕاستە لەوەچێ بیدعەکەی موکەفیڕە بێ بەڵام هێشتا ناکاتە ئەوەی کە کافر بێ چونکە مەسەلەی کوفر زۆر صەریحە. ئەفەرمێ معاذ ئەفەرمێ پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم فەرمووی پێی وتم انهاک ان تشتم مسلما او تعصی اماما عادلا نەهیت لێ ئەکەم ئەی معاذ قەت جوێن بە موسڵمانێ نەدەی ئیمامێکی عادلیش ئەگەر هات بوو بە خەلیفەی موسڵمانان پێچەوانەی نەکەی. ئینجا ئەفەرموێ والتعرض للاموات اشد ئەگەر کەسێ تەعەڕوز کا بۆ خەڵکێک کە مردووە ئەوە زۆر قورسترە. مەسروق ئەفەرموێ چوومە خزمەت عائیشە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ دایکمان فەرمووی ما فعل فلان لعنه اللە قلت توفی قالت رحمه اللە ئەڵێ وتم ئەو چوومە خزمەت دایکمان عائیشە وتی ئەو فڵان کەس چی کرد لەعنەتی خوای لێ بێ ئەڵێ وتم وەفاتی کرد یەکسەر فەرمووی ڕەحمەتی خوای لێ بێ. قلت وکیف هذا، ئەی دایکمان عائشە چۆن ئاوا ئەڵێی؟ ئەڵێ لەبەرئەوەی پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم فەرموویەتی لا تسبوا الاموات ئەبەدەن جوێن بە مردوو نەدەن فانهم قد افضوا الی ما قدموا ئەوەی کە کردوویانە چونەتە ئەو چونەتە حزوری خوا بە کردەوەی خۆیانەوە. ئەفەرمێ لا تسبوا الاموات لە ڕیوایەتێکا فتؤذوا به الاحیاء جوێن بە مردووەکان مەدەن زیندووەکان پێی ئازار ئەدەن. لە ڕوایەتێکی ترا ئەفەرموێ، ایها الناس احفظونی فی اصحابی و اخوانی و اصهاری ولا تسبوهم، ئاگاتان لە هاوەڵەکانم، لە براکانم، لە خزمەکانم بێ، ئاخر بنەماڵەی سوفیان ئەکەنە خزمەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم، ئەصهاری پێغەمبەرن، یانی پوری یەزید ئەکاتە خێزانی پێغەمبەر صلی اللە علیە وسلم. ایها الناس اذا مات المیت فاذکروا منه خیرا، کەسێ مردبوو تەنها خێری باس کەن. لەوە ئەچێ کەسێک پرسیارێکی تر بێتە ئاراوە، لە هەندێک کتێبی فیقهیشا هاتووە کە ئیمامی غەزالی جوابی ئەویش ئەداتەوە. پرسیارەکە ئەمەیە، ئێمە تەبعەن قاعیدەیەکمان هەیە لە ئەهلی سوننە و جەماعە و پێغەمبەر گیانی صلی اللە علیە وسلم مەسەلەن لەعنەتی کردووە جاری وا هەیە لە شاریبی خەمر، لە ئاکیلی ڕیبا، مەسەلەن لعن اللە آکل الربا. ئێ ئەی ئەگەر کەسێ ڕیبای خوارد ئێمە ئەتوانین بڵێین بەو کەسە لەعنەتی لێ بێ؟ نەخێر. بە گشتی توانیومانە بەس بە شەخسی ناتوانین. بۆیە ئیبن تەیمیە لە قسەیەکیا ئەفەرموێ ئەفەرموێ جاری وایە کەسێک شتێک ئەکا شتەکەی کوفرە ئەڵێم ان هذه المقولە مقولە کفر وصاحبها لیس بکافر ئەم مەقولە مەقولەی کوفرە کابرا کەلیمە کەلیمەی کوفر هاتووە بە دەمەوە بەس ئەو کەسەی کە وتویەتی مەرج نییە کافر بێ احتمال عوزریە بێ احتمال اجتهادیە بێ احتمال ناتوانی بە شەخسی بە زاتی هیچ کەسێک لەعنەت کەی. ئەفەرمێ ئەتوانی بە گشتی تۆ لەعنەت کەی لە مەسەلەی قەتەلەی حوسێن، ئەفەرمێ فان قیل فهل یجوز ان یقال قاتل الحسین لعنە اللە علیه یا لعنە اللە، ئەتوانی بڵێی قاتلی ئەو کەسەی حوسەینی کوشتوە لەعنەتی خوای لێ بێ، او الآمر بقتله لعنە اللە، ئەو کەسەی ئەمری کردوە بە قەتلی حوسێن لەعنەتی خوای لێ بێ، قلنا الصواب ان یقال قاتل الحسین ان مات قبل التوبە لعنە اللە، ئەبێ ئاوا بڵێن، بڵێن ئەگەر پێش تەوبە کردن تەوبەی نەکردبێ ئینجا ئەتوانی بڵێی لعنە اللە ئەگەر تەوبەی کردبێ ناتوانی ئەویش پێی بڵێی لانه یحتمل ان یموت بعد التوبە احتمالە تەوبە بکا کابرا ئینجا کە تەوبەی کرد خوای گەورە لە گوناهەکانی ئەبورێ با حوسێنیشی شەهید کردبێ ئەڵێ سەیرکەن وحشی فان وحشیا قاتل حمزە عم رسول الله صلی الله علیه و آله وسلم. سەیری وەحشی کەن قاتیلی حەمزەیە حەمزە مامی پێغەمبەرە صلی اللە علیە وسلم قتله وهو کافر کاتێک کافر بوو لە غەزوەی ئوحدا ئیمام حەمزەی شەهید کرد ثم تاب عن الكفر والقتل جميعا ولا يجوز أن يلعن ئەفەرمێ دواتر هات تەوبەی کرد لە کوفرەکەی پەشیمان بوو شایەتومانی هێنا و لەو قەتلەش کە کردبووی کە ئیمامی حەمزەی شەهید کرد تەوبەی کرد بۆیە بە هیچ شێوازێ هیچ کەسێک ناتوانێت لەعنەت لە وەحشی بکا. با ئیمامی حەمزەشی شەهید کردبێ ئەفەرمێ والقتل کبیرە قتل کوشت گەورەیە گوناهێکی گەورەیە ولا تنتهی الی رتبە الکفر ناگاتە رتبەی کوفر فإذا لم يقيد بالتوبة وأطلق كان فيه خطر وليس في السكوت خطر فهو أولى ئەفەرمێ مەسئلەی تەوبە مەسئەلەیەکە زۆر وردەکاری هەیە چونکە ئێمە نازانین ئەم کەسە ئایا حەتا ئەو کەسەی کە ئێستا یەقینمان هەیە مەسەلەن شمری ذی الجوشەین کە بۆم باس کردن کە سەری ئیمام حوسەین لێ کردەوە ئێمە نازانین ئایا شمر تەوبەی کرد. پێش وەفاتی یان نەیکرد نازانین. بۆیە لە ڕووی شەرعیەوە ناتوانین ئێمە بێین لەعنەتی لێ بکەین، چونکە ئیحتیمالە وەکو وەحشی تەوبەی کردبێ و گەڕابێتەوە پەشیمان بووبێتەوە. ئینجا ئەفەرمێ وإذا أردنا هذا التهاون أو هذا لتهاون الناس باللعنة وإطلاق اللسان بها فالمؤمن ليس بلعان فلا ينبغي أن يطلق اللسان باللعنة إلا على من مات على الكفر. مسوڵمان یەک کات ئەتوانێ لەعنەت کە، ئەویش لەعنەت کا لە کەسێک کە لەسەر کوفر مردبێ، لەسەر کوفر مردبێ. یەک بابەت هەیە لە مەزهەبی خۆمانە، ئەگەر کەسێک کافر بوو ئایا ئێمە ئەتوانین لەعنەتی لێ بکەین؟ کەسێک کافر بوو بەڵام زیندووە هێشتا نەمردووە ناتوانین. بۆ؟ چونکە دووری لە ڕەحمی خوا وەهای لێکا لەسەر کوفرەکەی بەردەوام بێ. کەی ئەتوانین؟ کاتێک کە مرد لەسەر کوفر ئینجا. بۆ ئیمامی غەزالی ئەو خاڵە ئەهێنێ فەرمووی کافرێ لەسەر کوفر مرد ئینجا تۆ توانی تەکفی ئەوەی بکەی لەعنەتی بکەی گەر ناتوانی. ئیمام ئەیە پێمان بڵێت بە هیچ شێوازێک دروست نییە لەعنەت کردن لە یەزید. ئیتر ئێستا لە فەیسبوک و تۆڕە کۆمەڵایەتی و ئەمانە جار جارە یەکێک هەڵەسێ و بە جۆرێک و ئەو لەعنەت لەوە کە ئەو قسە لەسەرەوە کە بە هیچ شێوازێک ئەم بابەتە شەرعی نییە، دروست نییە، فیکری ئەهلی سوننەت نییە. ئەهلی سوننە قسە بە کەس ناڵێن، سەبی هیچ کەسێک ناکەن، ئەهلی سوننە لەعنەت لە هیچ کەسێک ناکەن، ئەهلی سوننە تەکفیری هیچ کەسێکی معەیەن ناکەن، بڵێن ئا ئەم فڵان کەسە ئیلا یەکونە کوفره بەواحە، بە ئاشکرا کوفرەکەی ئاه دیارە بەواحە، ئەو کاتە ئەو کەسە مەسەن بە زەنی خۆی بە ئیعتیقادی خۆی ئەو بە ئیجتیهادی خۆی ئەو ئەمە لە فیکری ئەهلی سوننە بڕێکی فیکری خەوارجە بڕێکی شیعەیە کە پێشتر بە بەیانی هەردووکیانم کردووە. ئەمەی لە خزمەتانا عەرزم کرد ئەمشەو زۆر مەبەستم بوو. چونکە لە ڕاستیا لەو ئەچێ هەندێک هەبن بە ناوی شێخی گەیلانیەوە لەعنەت ئەکەن، حەتتا لەعنەت ئەکەن لە سەیدنا معاویە کە سەحابەی پێغەمبەرە صلی اللە علیه وسلم. ئەمە زۆر گرنگە ئێمە بە وردی لێ بکۆڵینەوە. هەموو کتێبەکانی شێخی گەیلانی بخوێنەرەوە لەعنەتێکی تیا نیە لە یەزید ئەبەدەن. تا بە وردی من هەر هەموو دیراسە کردو سێر کردو search م کردو تیا گەڕاوم یەک لە شوێنەکە نیە لەعنەتێکی کردبێ. بە حساب هەندێک خۆیان بە شوێنکەوتەی وەزان لەعنەتەکەن لە ئەصحاب. چ جای یەزید و غەیر یەزید و ئەوان. بۆیە فیکری ئەهلی سوننەت نیە ئەم لەعنەت کردن و ئەم شێوازە. ئەو چەند عولەما بەڕێزانەش کە جۆرێک لەعنیان کردووە وەکو تەفتازانی مەسەلەن ئەڵێن من لام ثابت بووە کە یەزید کافرە بەڵام هیچ دەلیلێکی نیە لەسەرەوە. یەزید هەتا کۆتایی حەیاتی لە ئەهلی ئیمانە. بۆیە غەزالی لە شوێنێکا ئەفەرموێ ئەفەرموێ بەعەکسەوە دوعای تۆ هەمیشە ئەڵێ اللهم اغفر للمؤمنین والمؤمنات ئەڵێ وە یەزیدی بەرەکەوێ تۆ چۆن لێرە دوعای بۆ کەی لەوێ لەعنەتی لێ کەی بەشێکە لە ئیمانداران ئیماندارێکی زاڵم بووە ئیماندارێکی ئەو بۆیە ئەبێ لەم بابەتە وریاتر مامەڵەکەین بۆ ئەوی نەکەوینە ناو هەڵەیەکی عەقائیدیەوە نەخەکەین ناو هەڵەیەکی فیکریەوە. داوامە لە زاتی پاکی پەروەردگار دەرگاکانی خێر بەسەرمانا بکاتەوە، خوایە لێت ئەپاڕێنەوە لێت ئەناڵێینەوە بە ڕەحمەتی خۆت و بەزەیی خۆت و بە کەڕەمەتی خۆت ڕەحمەتی خۆت بەسەرمانا ببارێنە، دڵ و فیکرمان پارێزراو کە، عەقیدەمان دامەزراو کە. یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت دەرگاکانی خێر بەسەر دڵمانا بکەرەوە نزیکمان کەرەوە لە خۆت. دڵمان پڕکە لە نور یا رب العالمین دڵمان پڕکە لە ئارامی یا اکرم الاکرمین ماڵەکانمان پڕکە لە ئارامی یا رب العالمین خوایە گوناهی زۆر زۆرمان بەرز کردوتەوە لێمان خۆش بە یا رب العالمین عەفومان کە یا اکرم الاکرمین ئیلاهی لێت ئەپاڕێنەوە لێت ئەناڵێنەوە بە ناوی جوانت بە سیفەتی بەرزە بە ئیسمی عەزەمت کارە خێرەکانمان بۆت تەتمیمەکە و تەواوکە یا رب العالمین ئیلاهی لێت ئەپاڕێن لێت ئەناڵێنەوە زمانمان بەرامبەر بە هیچ کەسێکی گەورەی ئەم ئوممەتە خوایە توشی هەڵەمان مەکە بەرامبەریان داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت دڵمان ساف کەرەوە بەرامبەر بە هەموو موسوڵمانان یا رب العالمین بەخوا پەروەردگارا تۆ خۆت شاهیدی ئێمە ڕقمان لە یەک هاوەڵی پێغەمبەر نابێتەوە صلی اللە علیە وسلم ڕقمان لە یەک زانا و دانا و وەلی ئەم ئوممەتە نابێتەوە هەموومان خۆش ئەون وەلائمان بۆیان هەیە بۆ عامەتی ئیمانداران لەگەڵیاناین دەی ئیلاهی دەرگاکانی خێر بەسەرمانا بکەرەوە عەفوی خۆت بەسەرمانا ببارێنە لێخۆشبوونی خۆت بەسەرمانا ببارێنە تۆ گەورەی خۆت گرفتەکانمان بۆ چارەسەر کە ئەومان بێ ماڵە ماڵداری کە ئەومان بێ مناڵە مناڵی پێ عەتا کە ئەومان بە مناڵە مناڵی ساڵح کە ئەومان کەم ڕزقە ڕزقی حەڵاڵی زیاد کە یا ئیلاهی ئەومان کە زەحمەتیکی هەیە یا ئیلاهی دەرگاکانی خێر بەسەریا بکەرەوە ئەومان ماڵی نائارام ماڵی ئارام کە ئەومان دڵی نائارامە دڵی ئارام کە. خوایە گیان ئەم وڵاتەمان پڕکە لە خێر و بێر و بەرەکەت یا رب العالمین لە فەساد ئەم وڵاتەی ئێمە بپارێزە لە خراپەکاری بیپارێزە. خوایە لە گوناهی دایک و باوکمان ببورە. ئیلاهی داوات لێ ئەکەین لە گوناهی برا و خوشکەکانمان ببورە، لە گوناهی خزم و کەسوکارمان ببورە، لە گوناهی خێزان و هاوسەر و مناڵ و وەچەمان تا ڕۆژی قیامەت ببورە. ئیلاهی لێت ئەپاڕێم لێت ئەلاڵێم لە گوناهی مامۆستا و قوتابیمان ببورە یا اکرم الاکرمین. ئیلاهی هەر کەس چاکەیەکی لە ژیانا لەگەڵا کردوین لە گوناهەکانی ببورە، هەر کەس خراپەیەکی بەرامبەر کردوین لە گوناهەکانی ببورە. ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی ئەعظەمت دەرگاکانی خێر بەسەر ئوممەتی پێغەمبەرا صلی اللە علیە وسلم بکەرەوە خوایە ئەمڕۆ خوێنێکی زۆرمان لێ ئەتکێ لە ناو غەززەیا یا ئیلاهی هانا بۆ لای تۆ ئەهێنین لە سودانا هانا بۆ تۆ بۆ لای تۆ ئەهێنین لە ئەفریقیا هانا بۆ لای تۆ ئەهێنین لە هەموو جیهانا ئوممەتی ئیسلامی خوایە هاناکانمان بەرزەکەینەوە بۆ لای تۆ بەخوا ئوممەتەکەی پێغەمبەر صلی اللە علیە وسلم زۆر لە زەلیلیایە. خوایە تۆ وەرە بە هانامانەوە، تۆ دەرگاکانی خێرمان لێ بکەرەوە، تۆ بەزەیی خۆت بەسەرمانا ببارێنە، تۆ عەفو و عافیەتی خۆت بەسەرمانا ببارێنە، ئیلاهی تۆ خۆت سەرپەرشتیمان کە، سەری یەهود و نەسارا و مەجوس شۆڕکە یا رب العالمین. ئیلاهی لێت ئەپاڕێین و لێت ئەناڵینەوە بە کەڕەمی خۆت دوعاکانمان قبوڵ کە یا اکرم الاکرمین. ئیلاهی داوات لێ ئەکەین ڕزوانی خۆت بەسەر هەموو ئەسحابا ببارێنە، سەڵات و سەلامی خۆت بەسەر هەموو ئەنبیایا ببارێنە. تایبەت سەلات و سەلامی ئێمە بە پێغەمبەر بگەیەنە صلی اللە علیە وسلم یەک یەک ناومان لە خزمەتیا بێنە یا اکرم الاکرمین باسمان کە لە حزوریا یا رب العالمین سڵاوی دڵی ئێمەی پێ بگەیەنە یا اکرم الاکرمین اشتیاقی ڕۆحی ئێمەی پێ بگەیەنە یا رب العالمین ئیلاهی داوات لێ ئەکەین هەر هەموومان لە بەهەشتا لە خزمەتی پێغەمبەرا صلی اللە علیە وسلم کۆکەرەوە دوعاکانمان وەرگرە یا رب العالمین هەر گرفتێکمان هەیە بۆمان چارەسەر کە یا اکرم الاکرمین. آمین آمین والحمد لله رب العالمین وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش ببورێ خوای لێمان قبوڵ کە یاڕەبی موفق بن.